درامای باڵەخانە یەکێک لەو درامایانەی کە وا بڕیارە لە سەر شاشەی کورسات لە مانگی پیرۆزی ڕەمەزانە نمایش بکرێت و لەم درامایەیە چەندین ئەکتەری دیاری کورد بەشدارن. ئەم ئێوارەیە زۆر بەڕێز ئالان هادی کە بەڕێزیان شانۆکار و هونەرمەندن میوانی کورسات مەگەزین و گفتوگۆکەین دەربارەی دراماکە بە شێوەیەکی گشتی. مامۆستا ئالان گیان سڵاوت لێبێ، زۆر بەخێرهاتی. ئێوارتان باش. ئێوارەت باشتر بێ. هەمیشە لە ڕۆڵێکی باشا ئەتبینین. ئەم جارە هەستەکەم ڕۆڵەکە زۆر جیاوازە. بە چی ئەزانن؟ من وا هەستەکەم چونکە ئەم درامایە هەستەکەم ڕۆڵی زۆرینەی ئەکتەرەکانی هین کردووە، پێچەوانە کردۆتەوە. لە ڕاستیا با بیبینین باشترە. با باسی نەکەین. باشە بەس ڕۆڵەکەتمان پێ بڵێ بزانم ڕۆڵی جیاوازە لەو ڕۆڵانی کە پێشووتر بینیوتن، ئەم جارە ڕۆڵەکە خێرە یان شەڕە؟ بێگومان دڵخۆش بووم دوای ماوەیەکی زۆر کە بە کارێکی تری نوێوە گەڕاینەوە. زۆر بەخێرهاتی. تایبەتی لەو شاشانەی کە توانم بڵێم ماوەی ڕابردووە لە ڕووی دراماوە، لە ڕووی پێشکەشکردنی دراماوە بینەرێکی تایبەتی خۆی هەیە. خۆشحاڵین کە بۆ ئەم جارەش لە کورساتی ئازیزەوە درامایەکی نوێتر تایبەتر پێشکەشەکرێت و ئێمەش یەکێکین لە بەشداربووان و توانم بڵێم یەکێکین لە وەکتەرانی کە لە دروستبوونی کارەکەوە ئاگادار بووین و تایبەتمەندی خۆی هەیە. ئەتوانم بڵێم یەکێک لە تایبەتمەندیەکانی ئەم جارەی ئەم جۆرە سیناریۆ یاخود با بڵێن ئەم دەقە تایبەتمەندیی هەبوو لەوەی کە زۆر بەڕێز کاک دڵشاد وەکو دەرهێنەر و سیناریستی کارەکە تایبەتمەندێکی زۆر جوانی لەگەڵ ئێمەی ئەکتەران ئەوەی کە نزیک بوون بە حکمەوەی کە ئەتوانم بڵێم کە وەکو کارەکتەرسازی ئیشی لەسەر کردبوون هات لەسەر ئەو بابەتانەی کە وەکو پرس کردن یان توانم بڵێم یەکێک لە جوانترین ئەو ئەتێکێتانەی کە توانم بڵێم لەم دوایانەیە کە دەرهێنەران هەستە با بڵێن تایبەتمەندێکە دۆزنەوە لەو ئەکتەرەیە گەرچی بتوانن پێچەوانەی ئەو ڕۆڵانەی کە لە ڕابردووە بەرجەستەی کردووە یاخود لە ڕابردووە کاری لەسەر کردووە بتوانێت پێچەوانەکەی بدۆزێتەوە. ئەمە توانم بڵێم بە ئیتفاق کردن بوو، بە پەیوەندی کردن بوو لەوەی کە بۆ ئێمە لەو هاوڕێ نزیکانە بووین کە لەو ئەکتەرە زۆر باشانی کە ئاماژەت پێیە کە ئەکتەرە بە ئەزموونانەی کە لە بواری شانۆ و چی لە دراماشا بوو کارێکی کرد بەوەی کە ئیشی لەسەرەوە کرد کە تا چەندێک بتوانێ نزیک ببێتەوە لەوەی کە پێچەوانەی ئەو بیرکردنەوە یاخود ئەو جۆرە لە شێواز کارانە بێ کە لە ماوەی ڕابردووە ئیشمان لەسەر کردووە. یەکێک لەو شتانی تر کە زۆر جێگەی دڵخۆشی بوو کە ئەتوانم بڵێم زیاتر ئێمەی نزیک کردەوە لە ڕۆڵەکە یاخود لە کارەکتەرەکە ئەوە بوو کە ئێمە لە سەرەتای نووسینی تێکستەکەوە لەگەڵی بووین، لەگەڵ هەناسەکانی بووین. و هەندێ جار پرسوڕا، هەندێ جار ئەگەشتە سەر ئەو کاتەی کە کارەکتەرەکەی نووسیەوە وەکو نووسەر زۆر جار پێکەوە تەماشایە کردم ئەویت ئەمانم زۆر بە پێچەوانەتر و ئەمانم زۆر بە جیاوازتر نووسیوە لەبەرەوەی ئەبێ دیوێک بدۆزمەوە دیوێک کەشف کەمەوە لەبەری خۆی یەکێکە لەو ئەتوانم بڵێم دەرهێنەر و شانۆکار توانم بڵێم لەو مرۆڤە باشانی کە زۆر متابعە زۆر ئەبینێت. ئەمە زۆر زۆر گرنگ بوو بۆ ئەو کاتەی کە کاک دڵشاد تایە بەرهەم و با بڵێن تایە بەرجەستەی کارەکەی کرد، یەکێکە خۆی لە زۆرە بینێت و زۆریش متابعەی کارەکانی ئێمەیە کرد و توانم بڵێم یەکێک بوو لەوانەی کە هەم چ وەک شانۆ چ وەکو کارە درامیەکان تەماشایە کردین، بۆیە ئەم هات لەم دیوەی ئێمەوە لە پشت ئەم background ەی لە ڕابردووی ئێمەوە هات ئەم کارەکتەرانەی تیا بەرجەستە کرد و تیا دروست کرد. جا ئەمەوێ پێتان بڵێم کە کاک ئالان لە ڕۆڵێکی زۆر زۆر جیاوازا ئەبینن. لە ڕۆڵێکا ئەیبینن هیچ کاتێک لە هیچ شوێنێکا لەو ڕۆڵەیان نەتان بینیوە. با ئەوەیان بمێنێ بۆ مانگی پیرۆزی ڕەمەزان. ان شاء اللە. ڕۆڵێکی تر هەبوو چاوت لەسەری بێت بتەوێ بیگۆڕیتەوە یان نا هەر ئەو ڕۆڵە بوو؟ لە ڕاستیا پرسیارەکە زۆر مەعقولە ئەڵێی لەگەڵمانا بووی. سەرەتا هەندێ جار تموحی بۆ دروستە بێت ئەوە، بەڵام بەڕاستیەکەی هەر لە سەرەتاوە ناڵێم لە توانم بڵێم لە نووسینی حەڵقی یەکەمە و ڕاستە لە خەیاڵیا بوو، بەڵام کە ئێمە نجار بەریەکەوتین و بە حکمی هاوڕێی نزیکی یەکترین و هەندێ بابەتی ئاڵوگۆڕی تری فکریمان هەبوو، بابەتی تری فکریمان هەبوو کە باسمانە کرد، یەکسەر ڕاستەوخۆ تیشکی خسەر و کارەکتەرە و سەرنجی ڕاکێشان بۆ کارەکتەرە. بۆیە ئەگەر ڕاستت پێ بڵێم تموحی ئەوەم نەبوو لەسەرەوەی کە بڵێم ئەبێ کارەکتەرێکی ترم بەیتێ لەبەرەوەی کە من بۆ چونکە من خۆم یەکێکم لەو ئەکتەرانەی یەکێکم لەوانەی کە بەردەوام بەدوای جیاوازی ئاگەڕێم. ناشمێ خۆم دووبارە کەمەوە. ئەکتەریش ئەبێت یانی هەموو ڕۆڵێک بگێڕێ. فعلەن سیفەتە سیفەتێکی تایبەتییە بۆ ئەکتەرانەی کە ئەگەر بیانەوێ خۆیان دووبارە نەکەنەوە دەبێ بە دوای شوێنێکا بگەڕێ دایمەن کە بەڕاستی لە دووبارە بوونەوە ڕزگاری بێت لە خۆ دووبارەکردنەوە ڕزگاری بێ بۆیە زۆر بۆ من گرنگ بوو کە بۆی باس کردم سکێچی کارەکتەرەکە ئەم سکێچی خستە بەردەممەوە ئێستا ڕاستەوخۆ وتم من ئۆکەیم ئامادەم لەگەڵی بە مەرجێک ئەوە بێ کە لەناو خەیاڵ و ئیستنتاجی تۆیا هاتۆتە بەرهەم بۆی من شوان بەرهەمی بێنم هیوادارم هەم وەکو سیناریۆکە و هەم وەکو ڕۆڵەکە توانیبێتم بەرجەستێکی باشم کردبێ. ناترسی ئەم ڕۆڵە بینینی خەڵک بۆ تۆ بگۆڕێ؟ ئەوەش یەکێکی ترە لە پرسیارەکانم. وەڵاهی نازانم ئەگەری هەیە. ئەگەری هەیە. ئەگەری هەیە من زۆر جار پێ وتم و باسمانە چونکە هەمیشە بە ڕۆڵێکی زۆر هێمن و لەسەر خۆ بینیومانی. وا بووە. زۆربەی ڕۆڵەکان ئەتوانم بڵێم ڕۆڵی پەیوەندیەکان پەیوەندی جیاواز جیاواز بوو. ڕاستە. لە شوێنەکان شتی جیاواز هەبووە بەڵام ئەمەیان توانم بڵێم لەو سکێچی کە بۆی دانراوە و ئەو بنیادە فکری و مەعریفەی کە لە پشت کاراکتەرەکەوەیە بە جیاوازتر نووسراوەتەوە، هەرچەنە لەم دوانزە حەڵقەیەی کە ئامادە کراوە کە ئیشەڵا لە ئایندەیە هیوادارین بتوانین بەرهەمی هەر پارچەکانی تریش بکەین تقریبەن بە تەواوەتی ڕۆڵی کاراکتەرەکە زۆر بەو شێوازە خۆی نایە بەدەستەوە کە هەموو شتێک کۆتایەکەی بێت ڕاستە بەڵکو کاری تیایە یەعنی با بڵێین دوو step ە بینێت step ی یەکەمیان ئەبینیت کاراکتەرەکە دوایی تەحویل ئەبێ گۆڕانکاری بە شێوازێکی تر جیاوازتر دووبارە بێتەوە ئەو جیاوازیەش لە بەشی وەرزی دووەم و وەرزی سێیەمە ئومێدەوارم کە بەرهەم بێت دەیبینیتەوە کە جیاوازیەکە چۆنە چۆن بنیاد ئەتوانم بڵێم چۆن ئیش لەسەر سکێچ و لەژێر کاریگەری نووسینەکەیا چۆنە ئەم ئەم ڕۆڵە یان ئەم کارەکتەرە بۆیە ئەتوانم بڵێم جیاواز بوو لەبەری کە بەڕاستی زۆر دوورە لە ژیانی خۆمەوە ینی زۆر دوورە لەوەی کە ئەتوانم بڵێم تا ڕادەیەکی زۆر بەرجەستەی ئەوە بکەم ئەمەش ئەتوانم بڵێم هێشتا لە ڕۆڵەکە یان هاتوتە دەمێکە دەرچووم چونکە ئەم ئیشە زۆر مایەوە. ڕاستە. ئینجا هەمیشە بیروڕای هونەرمەندان، نووسەران، ئەدیبان، سینەماکاران و با بڵێم بە شێوەیەکی گشتی هونەرمەندان جیاوازە دنیا بینینیان و دەرکەوتنەوەی جارێکی خۆیان لە شاشەی کورساتەوە. ئەم هەوڵانەی کورسات ساڵانە چۆن ئەبینیت کە هەمیشە لە خەمی ئەوایە کە بەشێک لەم دراما کوردیانەی بەرهەم ئەهێنرێت بە پێی توانا بتوانێت کە پەخشی کات بۆ بینەر بۆ ئەوەی کە چاویان دانەبڕێت و خۆشیان دانەبڕێن وەکو ئەرکێکی سەر شانی خۆی. دروستە. ئەگەر وەکو زمانێکی ڕەخنەیی قسە بکەم ئەتوانم بڵێم لەم ماوەی چەند ساڵەی ڕابردووە بە هەچ هۆکارێک بووبێت بەشی درامای کورسات هاتۆتە دواوە لەو ئاستەیا نەما کە جێگەی ئەوە بێت ئێمەی هونەرمەندان و دەرهێنەرانی تر کە بەردەوام بتوانین چاومان لەوە بێ کە بەردەوام بەشی درامای کورسات بەجێ نەیەڵین و نەچینە کارێکی تر یاخود بەجێی نەیەڵین بە مانایەک ئەڵێم بە مانایەک ئەوەیە بەردەوام بەرهەمی هەبێ ئیستینتاجی هەبێ ئەمەش دۆخەکە ئەزانین لە هەموو ئەو بوارانەی کە بەسەرم وەزعە هاتووە بەسەرم زروفا هاتووە ئەمیش بەشێکە بێ تەبعەن لەو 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 نەهامەتی و دەردەسەریەی کە بەسەر ڕاگەیاندن و بەسەر هەموو سێکتەرەکانی بابەتە بەڵام ئەتوانم بڵێم باسی ئەوە بکەین کە کورسات ئەو شاشەیەیە من پێم وایە بە هەموو جار ئەو قسەیەمان کردووە لەگەڵ برادەرانی خۆمانا ئەگەر کارەکە چی quality هەبێ چ quality شی نەبێ کە لە کورسات پێشکەش ئەکرێت خەڵک بە چاواز جیاواز تەماشایەکە ئەم ڕەنگی وەرگرتووە کورسات ئەم ئەم مۆرکەی وەرگرتووە چۆن بتانی ئەمە لە دەست نێین بۆیە ئێستا خۆشبەختانە هەوڵەکان هاتوونەتە پێشەوە بەم ستراتیج و عەقڵە تازەیەی کە ئێستا دێت بەرهەم دێت کورسات دەبێ ئاگای لە بەشی دراماکەی بێت بۆ ئەوەی کە بەشی دراماکەی گەورەترین ئاست بە خۆیەوە ببینێ بۆی بتوانێت ئیستینتاجی ساڵانی خۆی هەبێ نەک ئەوەی کە تەنیا لە مانگێکا کۆبێتەوە بەڵکو لە کۆی ساڵەکا کۆبێتەوە بەڵکو لە ساڵێکا دوو سێ بەرهەم ئیستینتاجی هەبێ و بەرهەمی هەبێ ئەمەش بەجێ ئەمەش پێویستی بە مەعریفە و پێویستی بە خوێندنەوە هەیە پێویستی بەوە هەیە کە ئەو کەسانی بەرپرسن لە دەزگاکە بە تایبەتی لە بەشی درامایە بە وردی قسە لەگەڵ ئەو خەڵکانە بکەن لە ڕووی ئەزموونییەوە لەگەڵ ئێمەمانان دابنیشن بۆی بتوانین ئەو بۆشایانە چین ئەو فەراغانە چین کە گرنگن ئەگینا ئێستا خۆشبەختانە کۆمەڵێک دەرهێنەری زۆر باشی گەنج و بە تەمەنەکانیشەوە لەگەڵ کۆمەڵێ ئەکتەری زۆر باشا بەرهەم هاتووە کە کورسات دەتوانێت. ئەتوانم بڵێم ئیستیغلالی ئەمانە بکا بەچی بەمانایە کە سوودیان لێ ببینێ بیان هێنێ بۆی کە ئەم خەیاڵە ئەم بەرهەمە جوانە ببێتە بەرهەمی درامای کوردی یاخود کورسات. بۆیە دەکرێت بەڕاستی دە دوو لایەنەوە لایەنێکیانەوەیە بەو زمانە ڕەخنەیە هیوادارم لێت تێبگەن لەو بابەتە، بەشێکی تریشان بەو زمانەیە کە ئەزموونێکی زۆری هەیە، شاشەیەکی تایبەتە، خەڵک بە تایبەتەوە بۆی دانیشێت، خەڵک بە تایبەتەوە تەماشای بەرنامەکانیەکە، خەڵک بە تایبەتەوە ڕێز لە ڕێز لە شاشەکەی ئەگرێ، سەڕەڕای ئەوەش کە ئەم مەسەلەی تەکنۆلۆجیا و مۆبایلوانە کە زاڵ بۆ بەسەر بینین و ئاستی بینینە، بەڵام کورسات ئەبێت ئاگای لەوە بێت کە بینەرەکەی خۆی بە تایبەتی لە درامایا لەدەست نەیا. بە حوکمی کارەکەی خۆمان ئەم قسەیەم کرد. بێگومان ڕاستە دەسەکانت خۆش بێ مامۆستا گیان جامەوێ بزانم کە درامای باڵەخانە هەر بە شێوەیەکی گشتی خۆی باس لە کێشەی کۆمەڵگای کوردی ئەکات یانی پەیامێکی گرنگی پێیە و هەر با بڵێم ڕۆڵەکەی تۆش لە نێو دراماکەیا پەیامێکی پێیە بۆ تاکی کورد. بە تاکید یەکێک لە تایبەتمەندیەکانی نووسین لە درامای باڵەخانە ئەوەیە کە تەواو سروشتیە تەواو لەناو هەناوی خەڵکیدایە چەند هێڵێکی تایە بە تەنیا ئیش لەسەر هێڵێک ناکا بەڵکو چەند هێڵێکی تایە هێڵێکیان تایە کە پەیوەندی هەیە بە مەسەلەی کارکردن لەسەر هەندێ بابەتی ڕۆژانەی کە خەڵک تایە ئەیەوێت بیکا بە شوێنی نیشتەجێبوونی ژیانی خۆی بەڵام چۆن؟ چۆن بتوانێ ئەمە هێڵێکی سەرەکی جوانە کە لە ژێر کارەکەیە کە بەردەوام پێمان ئەڵێت شوێنێک هەیە مرۆڤێک هەیە بەردەوام ئەبێ بگەڕێ بە دوای شوێنێکە بگەڕێ بە دوای شوێنێکە کە تیای ئارام بێت کە تیای بێ ئەویش ماڵە ئەویش شوێنێکە بەڵام گەرچی کەسانێک هەیە نایەڵن ئەو ماڵەش بە نسیبت بێت نایەڵن ئەو ماڵە ماڵی بەختەوەری تۆ بێت نایەڵن ئەو ماڵە ماڵی ژیانی تۆ بێت لێرە پەیامێکی گرنگ هەیە کە نووسەر زۆر بە جوانی کەشفی ئەوەی کردووە. خەتێکی تری تیایە باسی دابڕانی مرۆڤەکان ئەکات، چۆن دابڕێن بەڵام چۆن ئەگەڕێنەوە باوەشی یەکتری. خەتێکی تری تیایە، هێڵێکی تیایە کە تەوزیفێکی زۆر زۆر جوانە لەسەر مەسەلەی خۆشەویستی بەو شێوەزە جیاوازە چنراوە کە پەیوەندی خۆشەویستی چۆن دەتوانێت خێزانەکان بگەینێتەوە بە یەکتری، چۆن بتوانێت ئەم پەیوەندیە خۆشەویستیە بە مانا فەلسەفیەکەی باسی خۆشەویستی و عەشقەکەین بەو مانایی کە مانا فەلسەفە قوڵەکەی کە چۆن ئیش لەسەر بابەتی خۆشەویستی و عیشقە کرێ لە ناو کارەکەیا ئەمە بابەتێکی ترە بابەتێکی تریان ئەوە کە چۆن خەڵکانێکی تیایە چۆن ئیستیغلالی شوێنێکە کات ئەو شوێنی کاری تیاکە خیانەت لە خۆی و خیانەت لە کارەکەی و خیانەت لە هاوڵەکانی خۆشیەکات. زۆر پەیامی جیاواز زۆر پەیامی جیاواز ناڵێم چەند هێڵێک هەڵێکی تایە کە ئەتوانم بڵێم دراماکە لەسەر هێڵێک ئیش ناکا بەڵکو لەسەر چەند هێڵێکی گرنگ ئیشی لەسەر کراوە و بنیانراوە کە من حەز ناکەم بە تەواوەتی بچمە سەر تەفاسیلی نا بە تایبەت ڕۆڵەکەی تۆ بە هەردانین بۆ بینەران خۆیان لە مانگی ڕەمەزانە ئەوە هەر قەت باسی ناکەم. مامۆستا ئالان گیان جگە لە درامای باڵەخانە لە ئێستا سەرقاڵی چیت کاری شانۆیی ئەبێت؟ چونکە ماشەڵا دایمەن شانۆکاران هەست دەکەم لە دوای مانگی سێ و چوارەوە ئینجا ئیتر شانۆییەکان و هۆڵی شانۆیەکان پڕ بێت بزانم ئەمساڵ کاری شانۆییت ئەبێت یاخود؟ بەداخەوە ئەمساڵ لەو ساڵانە بوو کە خۆت دەزانیت ئاسەوارێکی خراپی بەجێهێشتووە هەم لە ڕووی دارایی و ئابووری ئەوانەوە کە گرفت و توانم بڵێم بەربەستی گەورەی دروست کردووە بۆ مەسەلی شانۆکاران و هونەرمەندان بەگشتی. بە تایبەتی شانۆکاران، بۆیە تا ئێستا هیچ بەرهەمێک نییە، تەنها ساڵی ڕابردوو بوو، وازانم جەنابیشت خۆتان بینەر بوون، ئەو کارەبان هەبوو کە لەگەڵ هاوەڵامان لە کۆڕی شانۆی با پێشکەشمان کرد و ئێستا هەر بەدەل لە درامای باڵەخانە درامایەکی تریشم لە شوێنێکی تر بەرهەم هێناوە، ئەویش یەکێکە بێت هەر لە مانگی ڕەمەزانا پێشکەشەکرێت، ئەمە سەرجەم ئەو کارانەیە کە ئێستایە. بەڕاستی لە ئێستا بەرهەمی بەرهەم کاری جیاواز و ڕۆڵی جیاواز هەبێ بێگومان. بەڵێ بەڵێ ئێستا من لە بەڵێ لە درامای ئادیابین ڕۆڵم بینیوە بە ڕۆڵێکی جیاوازتر دەیبینن بەڵام ئەمەیان توانم بڵێم جیاوازترە بەڵام ئەوەیە ئومێدەوارم کە ئەم دۆخ و ئەم زروفە بە شێوازێ لە شێوازەکان باش بێتەوە بۆی کە بتوانین کار و بەرهەمی جیاواز بکەین لەبەرەوەی کۆمەڵێک گەنجی زۆر باش. کۆمەڵێک خەڵکی زۆر باش ئێستا هەن بەم نەهامەتیەوە، بەم هیلاکیەوە، بەم وەزعە دەروونی و ناخۆشیەوە بەردەوام چاویان لەوەیە بەڕاستی بچنە هۆڵەکانی شانۆ شانۆ پێشکەش کەن، چاویان لەوەیە بڕۆن دراما بکەن بە هەژاریش بێت، چاویان لەوەیە بڕۆن ئیستنتاج و بەرهەمی جیاواز بکەن. هەر بینەری کوردیش پێویستی بەوەیە کە بینەری درامای کوردی بێت بۆ ئەوەی لانی کەم چێژی لێوەربگرێت و هەرچەنە کە ئێستا بەشێک لە دراما بیانیەکان ئێمە بینین وەرەگێڕێن یان بەڵام هەر تۆ ئەکتەرانی خۆت و بڵین ئەکتەرانی کورد و سیناریۆیەکی کوردی و دەرهێنەرێکی کورد و بەرهەمەکە بەتەواوەتی کوردی بێت چێژێکی زیاتری هەیە بێگومان خەڵک بێگومان بەردەوام چاوەڕێی ئەوەش بێگومان ئەکات. ناڵێم یەکێک لە سیفاتە گرنگەکان بە تایبەتی بۆ ئێستای ئەرکە ئەرکێکی گەورەی کەناڵە دەزگا میدیایەکان بە تایبەتی کورساتیش کاکێتە بەر ئەو بەرپرسیارەتەوە ئەوەیە کە ئیتر ئەبێت تۆ ئاگات لە بەرهەمی خۆماڵی بێت، ئاگاو لە ئیستنتاجی خۆماڵی بێت، لەبەرئەوەی تۆ بەرهەمی خۆماڵی زۆر گرنگە، یەک دنیا چیرۆکی سەیر و جوانمان هەیە، یەک دنیا خەڵکی باشمان هەیە، خۆشبەختانە ئێستا بە نموونە ئەم درامای ئێمە کۆمەڵێک گەنجی زۆر باش لە پشت ئەمیشەوە بوون کە ئەم کارەیان بەرهەم هێناوە. لە بچوکترینیانەوە تاوەکو گەورەترینیان یانی توانیویانە من زۆر دڵخۆش بووم بە تایبەتی لە دوای درامای باڵەخانە گەشبین بووم بەوەی کە تەقەنیات و تەکنیک بە شێوازێ لە شێوازەکان ئەم گەنجە زۆر تایبەت و professional انە کە هاتوونەتە پێشەوە پێشکەوتووە کە جاران ئێمە backstage ی دراماکانی ترمانە بینی ئەمان و تۆ بڵێ ڕۆژێ لە ڕۆژان ئێمەش بگەین بەو کامێرا، بگەین بەو ئاستە، بگەین بەو پێشکەشکردنە لە پشتی کامێرەکانەوە بەرهەم هاتووە. ئەم درامایە بە تەنیا موڵکی ئەکتەر و موڵکی دەرهێنەر و موڵکی نە، بەڵکو موڵکی producer ە، موڵکی ئەوانەی کە کاریان تیا کردووە، موڵکی هەر هەموویانە. چونکە ئەوانیش ئەگەر ئەوان نەبن بەرهەمێکی ئاوا نایەتە بەرهەم بەڕاستی. بۆیە ئەمانە جێگەی دڵخۆشین، ئومێدەوارم کە بەشی درامامان بە ئاستێک بێت بەڕاستی تر واز لە بەرهەمی تر بێنین و بەرهەمەکانی دەور و پشتمان بە تایبەتی کە داگیریان کردوین جۆرە لە جۆرەکان ناڵێم نەیبینین بیبینین بەڵام ئەشکرێ لە پاڵیا ئێمە خۆمان ئیش لەسەر بەرهەمی خۆمان بکەین بۆی بتوانین بەرهەمی گرنگتر کادری باشتر بێیننە پێشەوە بۆ ناو شاشەکانمان. بە هیوای بەردەوامی، سوپاس بۆ مامۆستا ئالان هادی هونەرمەند کە لەم بەشەی کورسات مەگەزین میوانمان بوو لە مانگی پیرۆزی ڕەمەزانا لە سەر شاشەی کورسات بە ڕۆڵێکی جیاواز دەیبینەوە. دووبارە بەخێرهاتی مامۆستا گیان. سەرچاوان. سوپاس بۆ تۆ، سوپاس بۆ وتەکانت. سەرچاوان.